سێ ڕۆژ پێش سا مناڵەکە وتی کالفە تخوا چوار مەولوم دەرێ زۆر کورە مناڵ لێرە کشتی قاوێ کونم کاکە گیان هەموو کەسێ غەڵەتە کات. ناوم مەولود ئەحمەدە دانیشتوی شاری کەلارم ئەم 25 ساڵە دوکان لە فەم هەیە یەکەم دوکان لە حانوتی مەکتەب بوو ئەتر لە حانوت هاتم بۆ ئێرا و لە ئاوها ئەتر وردە وردە مە چەند ساڵە هەر ئەوەیە الحمدلله من ئەیواتە ڕێ لە خۆ 250 یش لە خوا بەزیا زۆر زۆر باشە سپاس بۆ خوای گەورە. وەڵا شتەکان تەقریبەن باشە مەسەلەن بۆ نمونە سەمون کاتی خۆی سەتی وە 4000 5000 وە ئیستا کەمێ سەمون گران بوو 8000 وەڵا سپاس بۆ خوا سیانیان زانکۆ تەواو کردووە الحمدللە هەرسێکیان لە هەولێر و هیچ معاش و شتی وایشم نیە هەر ئەو کاسپیە الحمدللە سپاس بۆ خوا زۆری خاوەنیش کرێکارەکان وە زۆری زۆریشی مناڵە لە ڕاستی لە تۆپان و وەرزش و شتوا تێن و تێن بۆێرە بەس لە ڕاستیا خێزانم یارمەتیدەرێکی چاکمە بۆ نمونە بۆ ئەو نۆکەکان حازرەکا کشتی حازرەکا شتەکانی نەکات لەخوا بەزیە یاڕەبی ناڵێم هەر خۆم لەڕاستی ئەویش پاڵپشتێکی چاکمە. فەلافلەکەش خۆت دروستەکەی؟ خۆم دروستیەکەم بەڵێ بەس ئەو ئەیشۆرە پاک و ئەم شتانەی کشتی لەسەر ئەوە لەڕاستیا زۆر هیلاکەوێ.